بەرزان لە گەرمیان پێشانگایکی تابێت با کۆمەڵکوژی ئەزیدیەکان هەیە من بۆ زانیاری زیاتر دەچمە لای شەرمین علی شەرمین سڵاو لەبێ ئەو پێشانگایە چی لە خۆ گرتووە نمایشی ئەو فۆتۆیانەی کە دەکرێت تا چەندە هەڵگری ئازارەکانی با بڵێن کارەساتی شنگالە شۆخانم کاتی تۆ بینەرانی کێنین باش ئێمە لە بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری گەرمیانین ئەم بەڕێوەبەرایەتیە بە هاوکاری ماڵی ڕووناکبیری شەید سەلام پێشانگایەکی فۆتۆگرافی بۆ هونەرمەند عەلی ئەکەردی کردۆتەوە کە پێشانگاکە بە بۆنەی ساڵیادی کۆمەڵکوژی کوردانی ئێزیدی و بەتایبەت کارەساتی شنگالە بۆ زانیاری زیاترچ مەلای بەڕێز ئاکۆهۆرێنی بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری و هونەری گەرمیان مامۆستام کاتتان باش پێشانگاکە چۆن فۆتۆ لە خۆگرێ باسێکی وێنەکانمان بوو بەڵێ ئەمڕۆ ئێمە ئەم پێشانگامانە کردەوە پێشانگایەکی فۆتۆگرافی کە هونەرمەند عەلی ئەرکادی بە کامێرای خۆی گرتوێتی لە کاتی کۆمەڵکوژیەکە و لە کاتی ئەو هەڵکوتانە سەر کوردانی شنگال و دەوروبەری کە بەداخەوە ژمارەیەکی زۆر لە پیا و ژن و منداڵ تیاچوون شەهید بوون ئێمە ئەمڕۆمان کردووەتەوەکو ڕێزلێنانێک لە یانی پاکی سرجەم ئەو شەهیدانە و هەروەها بۆ پیشاندانی نەوەکانی ئێستا و داهاتوو بۆ ئەوی ببێتە وەکو دیکۆمنتارێک بمێنێتەوە کە بەداخەوە لە سرجەم شوێنە جیاوازەکانی کوردستانە بابەتی کۆمەڵکوژی ئەنفالکردن جینۆساید بەردەوام بوو و تا ئێستاش بەردەوامە مامۆسا پلانی وەزارەتی ڕۆشنبیری و بەڕێوەبەرایەتیەکەی ئێوەش چییە بۆ کارکردن لەسەر ئەم کۆمەڵکوژیانە لە ڕێگەی هونەرەوە ئێمە چەند بەشێکە بەشێکی دیکۆمنتکردنە بەشێکی کۆنفرانسی زانستیە ئەوانە کراون لە ڕابردووە ئیشکرێت و بەشێکی دیکە لە بوارە هونەرێکایەتی واتە لەلایەن هونەرمەندانەوە چ شانۆکاران چی سینەماکاران و چ فۆتۆگرافەران و هەروەها شێوەکاران کە وەکو بڵێ ئەسپی خۆیان تاو بدەن لە بوارەدا ئەمە یەکێکە لەو بوارانە کە بریتە لە کاری فۆتۆیی کاری فۆتۆیی جیاوازە لە بوارە شێوەکارەکە واتە دیمەنێکی حەقیقیە دیمەنێکی حەقیقیە هەم بە حەقەت کۆمەڵکوژیەکە ناسۆریەکە دەرەخات لە هەمان کاتە ئازایی و زیرەکی ئەو هونەرمەندە ئەو فۆتۆگرافەرە دەرەخات کە ڕاستەوخۆ لە کاتی کۆمەڵکوژیەکە لە کاتی تۆپبارانکردنەکانە لە کاتە جیاوازەکانە فۆتۆکەی ئەنجام داوە ئاکۆهۆرێنی بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری و هونەری گەرمیان سوپاس بۆ بەشداریت لەگەڵمانە شۆخانە گەڕێمەوە لای تۆ سوپاس شەرمین لە گەرمیانەوە لەگەڵم بوویت